چایان بردووە لەوێ بەنیازی ئەوە بوونە کە چای ئامادە بکەن و لەوێ پشوویەک بدەن، بەڵام ئەو گەنجەی کە بەرمین کەوتووە لە کاتی ڕۆیشتن بۆ کوێستانەکە ڕاستەوخۆ پێ ئەنێ بەسەر مینێکدا و مینەکە پێدا تەقیوەتەوە، بەهۆیەوە بەشێکی جەستەی شێوا بوو. لە کوێستانەکانی گوندی ناوەندە کە دەکەوێتە نێوانی گوندی ناوەندە و گوندەژۆر لە سنووری قەزای چۆمان بە دیاریکراوی لە بناری چیای هەڵگورد مین بە هاوڵاتیەکدا دەتەقێتەوە بەهۆیەوە گیان لەدەست دەدات. سەرەتا ڕووداوەکە وا باسدەکرات هەم تیمەکانی بەرگری شارستانی دەزگای مین نەخۆشخانەی چۆمان زانیاریان بەو شێوە پێدرابوو کە لە ڕووداوەکە سێ کەس بریندار بوونە و کەسێکیش گیانی لەدەستداوە بەڵام لە دواییدا دەرکەوت کە بەهۆی تەقینەوەی مین لەم شوێنەدا تەنها یەک کەس گیانی لەدەستداوە، هەرچەندە ئەمە دوو کەسی تری لەگەڵ بووە، بەڵام ئەوان برینداریش نەبوون یاخود پێویستیان بەوە نەبووە کە ببرێن بۆ نەخۆشخانە بۆ چارەسەرکردن. من کەمێک پێشتا قسەم لەگەڵ ڕابەر ئەنوەر بەرپرسی ڕاگەیاندنی دەزگای کاروباری مینی هەولێر کرد و باسی لەوە کرد کە لە ڕووداوەکەدا تەنها یەک کەس گیانی لەدەستداوە کە گەنجێکی تەمەن 19 ساڵەیە خەڵکی گوندی ناوەندێ و لە دوای ئەوەی کە گەێندراوەتە هێنراوە بۆ نەخۆشخانەی چۆمان لە دوایەوە هەر لەوێ ڕادەستی کەسوکاری کراوەتەوە و بردراوەتەوە بۆ گوندی ناوەندە هەر لەوێ ئێستا سەرقاڵی کەسوکاری سەرقاڵی ئەوەن کە هەر لەوێ بە خاکی بسپێرن. من قسەم لەگەڵ کەسوکاری ئەو گەنجە کرد کەمێک پێشتا ئەو باسی لەوە کرد کە ئەو گەنجە لەگەڵ چەند هاوڕێیەکی ویستویانە بچن بۆ ئەو کوێستانە بەپێی ئەو کەسانەی کە لەگەڵی بوونە باسیان لەوە کردووە کە ئەوان ویستویانە بچن لەوێ چایەکی دەمەو عەسران ئامادە بکەن یاخود بڵێم چایان بردووە لەوێ بەنیازی ئەوە بوونە کە چای ئامادە بکەن و لەوێ پشوویەک بدەن، بەڵام ئەو گەنجەی کە بەرمین کەوتووە لە کاتی ڕۆیشتن بۆ کوێستانەکە ڕاستەوخۆ پێ ئەنێ بەسەر مینێکدا و مینەکە پێدا تەقیوەتەوە، بەهۆیەوە بەشێکی جەستەی شێوا بوو و هەر لەوێش ئەم گەنجە گیانی لەدەستداوە. لە ڕووداوەکە کەسی تر بریندار نەبووە، هەرچەندە ئەمە چەند کەسێکی تریشی لەگەڵ بووە، بەڵام ئەوان بریندار نەبوون و هەموویان سەلامەتن. ئەوەی کە هەیە تەنها ئەم گەنجە 19 ساڵە گیانی لەدەستداوە. بەپێی ئامارەکانی بەڕێوەبەرایەتی دەزگای مینی هەولێر، ئەمساڵ لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران ئەمە دەیەمین کەسە کە بە بەر مین دەکەوێت لە سنوورەکەدا، لەو دە کەسەیان تاوەکو ئێستا شەش کەس گیانیان لەدەستداوە و چوار کەسیش بریندار بوون.